Later that day, I stopped at the captain's door with a cool drink. He seemed weak and excited at the same time. Jim, he said, I've been good to you, but now I'm low and alone. Bring me some rum, won't you, matey? The doctor... I began. He cursed the doctor. Doctors are all swabs, only fit to clean a ship, he said. What does the doctor know? I've been in places hot as a furnace, with mates fallen sick with yellow fever, and I lived on rum, I tell you. If I can't have some rum now, I'll die, and my death will be your fault, Jim. He cursed some more, and then began to plead. Look how my fingers are shaking. I haven't had a drop to drink today. The doctor himself said 1 glass wouldn't hurt me. I'll give you a gold coin for a drink, Jim. He was growing far too excited and loud, and my father needed peace and quiet. And the doctor had said 1 drink wouldn't hurt. Finally, I said, I don't want your money. Accept what you owe my father. I'll get you 1 glass and no more. When I brought it, he seized it greedily and drank. Aye, he said. That's better. How long must I lie here? A week, at least, I replied. Thunder! The captain cried loudly. I can't do that. They'll find out where I am and give me the black spot. I must get away. He rose from the pillow with great difficulty, holding on to my shoulder with a grip that almost made me cry out. Then he paused, sat up in bed, and said, Help me up. But before I could, he fell back on his pillow. You saw that seafaring man today? Black Dog? I asked. Yes, Black Dog. He's bad, but there are worse men than him from old Flint's crew. They're after my sea chest boy, and if I can't get away... The old man coughed. Captain? I said. You get on a horse and ride to that doctor and tell him to have them all arrested. All of them. All that's left of old Flint's crew. The captain closed his eyes, but kept speaking. I was Flint's first mate, and I'm the only one who knows the secret place. Flint told me when he was dying. But don't get the doctor unless Flint's old crew puts the black spot on me, or if you see Black Dog again, or a seafaring man with 1 leg, him above all. But what's the black spot? I asked. It's a judgment, Jim. An evil summons to my own death. I gave him some medicine, and he fell into a deep sleep. As it happened, my father died quite suddenly that evening. Our grief, the visits from the neighbors, the funeral arrangements, and the work at the inn kept me too busy to worry about the captain for a few days. He came downstairs to eat his meals as usual, but he drank more rum than he had before. He seemed shut up in his own thoughts, never talking to me or any of the other guests. Then, one frosty afternoon, as I stood at the door, full of sad thoughts, I noticed a blind man outside. He tapped his way down the road using a long stick for a cane. He wore a green cloth over his eyes and a huge, tattered sea cloak with a hood that made him appear deformed. I never saw a more dreadful-looking figure. He stopped and, addressing the air, said, Will any kind friend inform a poor blind man where he is? You are at the Admiral Benbow Inn, I said. I hear a young voice, he said. Will you give me your hand, my kind young friend, and lead me in? I held out my hand, and the horrible, soft-spoken, eyeless creature gripped me so hard it hurt. I struggled, but the blind man pulled me closer. Now, boy, he said, take me to the captain, or I'll break your arm. He gave my arm a wrench that made me cry out.
Sir, I said. the captain is ill. March! He commanded. The blind man held me tight, and I never heard a voice more cruel, cold, and ugly. Lead me to him and say, "A friend is here to see you, Bill, or else I'll do this." And he pinched me so hard I thought I'd faint. I walked over to the captain's table and said, Your friend is here, Bill. The poor captain raised his head from his arms on the table. The drunkenness went out of his eyes, and he stared at me, sober. He looked mortally sick. Time for business, The blind man said. Boy, take his wrist and bring it near to me. I took the captain's wrist, and he didn't resist. I brought his hand toward the blind man, and then saw something pass from the blind man's hand into the captain's palm. And now that's done, The blind man said. He let go of me, and with incredible nimbleness skipped out of the inn. He went out to the road, his stick tap, tap, tapping into the distance. The captain looked sharply into his palm. 10 o'clock. He cried. 6 hours. He sprang to his feet, but then staggered backward, putting his hand to his throat. Swaying for a moment, he then fell with a thud to the floor. I ran to him at once. Mother! I cried, Help us! Mother! but it was too late. The captain was dead. I burst into tears. It was the second death I'd known, and the sorrow of the first was still fresh in my heart. سڵاو فێرخوازان ئەمڕۆ باسی چاپتەری سێم دەکەین. لێرە جم دەڵێ بۆ ڕۆژی دواتر چوومە ژووری کاپنەکە و خواردنەوەیەکی ساردم بۆی برد. کاپنەکە لە وەڵامدا دەڵێ ماوەیە کە باش بوومە بۆ تۆ، واتە ئەو ماوەی کەوا لەوێ ماوەتەوە باش بۆ جم. بەڵام ئێستا زۆر سست و لاوازم. دەتوانی هەندێک مەیم بۆ بێنیت؟ اینجا لێرە کاپتنەکە نەفرەت لە دکتۆرەکان دەکات. قسە بە تاوی دکتۆرەکان دەڵێت. لێرە دەڵێ دکتۆر چی دەزانێت؟ لە شوێنی وا ناخۆش بوومە و کاتی وا ناخۆشم بەسەر هاتووە و زروفی وان بەسەر هاتووە کە دکتۆرەکان هەرگیز هەستی پێ ناکەن. ئەگەر هاتوو ئێستا من هەندێک مەی بەدەست نێنم ئەوە دەمرم و هەروەها تۆ بەرپرسیار دەبی لە مردنی من. دەڵێ سێری پەنجەکانم کە چۆن دەلەرزن. ئەڵێ ئەمڕۆ هیچ مەیم نەخواردە تەنانەت دڵۆپێکیش. ئەڵێ دکتۆرەکە خۆی وتی کەوا گلاسێک هیچ ئازارە پێ ناگەین و ناتکوژێت و هەروەها من کۆینێکی گۆڵدە دەدەمێ ئەگەر بۆم بێنیت. لێرە دەڵێ باوکم زۆر ناساغ بوو، ئەمیش هاواری دەکرد. باوکم پێویستی بە ئارامی و بێدەنگی بوو. و هەروەها لێرە قسەی دکتۆرەکەی دێتەوە بیر کە پێی دەڵێت تەنها گلاسێک تۆ ناکوژێت، ئازارە پێ ناگەێنێ. بۆیە لێرە جم دەڵێت من پێویستم بە پارەی تۆ نییە. دەڵێ تەنها یەک گلاست بۆ دێنم، لە گلاسی زیاترە بۆ نایەنم، کە بۆی دێنێت کاپنەکە دەیخواردەوە. دەڵێ ئێستا باشترم، ماوەی چنێک دەبێ لە ناوجێ بمێنمەوە. دەڵێ بەلایەنی کەمەوە دەبێ هەفتەیەک لە ناوجێ بمێنیتەوە. دەڵێ ناتوانمەوە ئەنجام بدەم. لێرە کاپنەکە لەوە دەترسێت کە تاخمەکە و پی و ئەو بدۆزنەوە و خاڵە ڕەشەکەی پێ بدەن. دەڵێ دەبێت نەمێنم لێرە، واتە ون بم، دوورکەومەوە لەوان. دەڵێ زۆر بە قورسی هەستایە سەر پێ و هەروەها شانێکی منیشی بەتوندی گردبوو کە لە جێیەکی هەستا و پاشان وتی یارمەتیمدا بۆستمە سەر پێ. لێرە دەڵێ پێشەوەی بتوانم هاوکاری بکەم کەوتەوە سەر سەرینەکەی و ڕاکشا پاشان وتی ئایا ئەمڕۆ دەریاوانێکت بینیوە؟ بلاک دۆگ؟ لێرە دەڵێ بلاک دۆگ، بەڵام لەو خراپتر هەیە، ئەوانیش کێن ئەندامی تاقمەکەی کاپتن فلنتن. بە دوای ئەو سندوقە دەریایەوەن کەوا لای کاپنەکەیە. دەڵێ ئەگەر بێت و مڕانەکەم اینجا لێرە دەکۆکێک. لێرە بەجم دەڵێ سواری ئەسپەکەت بە و بڕۆ بۆ لای ئەو دکتۆرە. مەبەستی کێ؟ مەبەستی دکتۆر لێڤزیە. پێ بڵێ کە ئەوان هەموویان بگرێ و هەر هەموویان. مەبەستی لە کێ؟ مەبەستی لە تەواوی ئەندامەکانی تاقمەکەی کاپتن فلنتە. لێرە کاپنەکە چاوەکانی دادەخات، بەڵام بەردەوام دەبێت لە
قسەکەی دەڵێ من یەکەم هاوڕێی کاپتن فلند بووم و هەروەها تاکە هاوڕێی بووم کە چیم دەزانی کە نهێنیەکەم دەزانی شوێنە نهێنەکە مەبەستی لە دورگەکەیە. کاتێک کە کاپتن فلند دەمرێ بەکێ دەڵێت شوێنەکە بە کاپتن بیل دەڵێت. چی پێ دەڵێت؟ ئەو نهێنیکەوە شاردوویەتەوە. لێرە دەڵێ بانگی دکتۆرەکە مەکە هەتاکو خاڵەڕەشەکەم پێ نەدەن، واتە کاتێک کە ئەوان خاڵەڕەشەکەی پێدەدەن دکتۆرەکە لەوێ بێت و یەکسەر ئەوان دەستگیر بکات. لێرە مەبەستی لەکوێ؟ مەبەستی لە بلاک دۆگە و ئەندامی تاقمەکەی و لە سەروی هەموویانەوە زۆر لەکێ دەترسا لە پیاوە یەک قاچەکە. دواتر بۆمان دەردەکەوێت ئەم پیاوە یەک قاچە کێیە و ئێستا خەریکی چییە و چۆن خۆی شاردۆتەوە لەم چیرۆکەدا و دواتر ڕووی ڕاستەقینەی خۆی دەردەخات. لێرە جیم دەڵێت خاڵەڕەشەکە چییە؟ خاڵەڕەشەکە جەجمنتە. جەجمنت یعنی چی؟ یعنی حکومدان، بڕیاردان. An evil summons to my own death. کاتێ خاڵەڕەشەی پێ بدرێت کۆتایی بە ژیانی دێت. دەڵێ هەندێک چارەسەرم پێیدا پاشان بە قوڵی خەوی لێکەوت. دەڵێ لەو کاتەدایە باوکم کۆچی دوایی کرد. لەو کاتێک کە باوکم مرد ئاگداری کاپنەکە نەبووم. دواتر کاپنەکەم بینیکەوە هاتە خوارەوە و دەستی بە هەمان ڕۆتینی خۆی کردەوە کە دەی خوارد و دەی خواردەوە. دەڵێ زۆر بیری دەکردەوە و بێدەنگ بوو. لە دوانیەوە ڕوانێکی تەموژاویدا گەوەستا بووم و هەروەها زۆر بیرم لە شتی ناخۆش دەکردەوە. پیاوێکی کوێرم بینی لە دەرەوە. دەڵێ بەرەو میوانخانەکە دەهات و هەروەها دارێکی درێژی پێبوو، پارچەیەکی سەوز بە سەر چاوەکانیەوە بوو و هەروەها چاکەتێکی لەبەر بوو کە ئەم پێ دەڵێن هودی. هودی ئەو بلوزە جۆرە بلوزەیەکەوە کڵاوی هەیە ئێستا زۆربەی خەڵک دەیکات. دەڵێ هەرگیز پیاوێکی لەو شێوە نامۆیم نەبینی بوو پێشووتر. دەڵێ ئایا هیچ کەس پێم دەڵێت کەوا من لە چۆم ئێستا؟ دەڵێت تۆ لە میوانخانەی ئادمیرال ڤێربۆی. دەڵێ دەستم پێ دەدەیت کوڕی بچووک؟ کاتێکە دەستی پێدەدات اینجا دەستی بەتونی دەگرێت. دەڵێ زۆر هەوڵمدا دەستم لە دەستی کەمەوە بەڵام نەمتوانی. لێرە پێی دەڵێ ئێستا کوڕە دەمبەی بۆ لای کاپتنەکە یا قۆڵت بشکێنم. دەستەکانی بردە پشتەوە و بەتوندی گردو بووی کەوا وای لێ کردبوو هاوار بکات لە ئازاردا. اینجا پیوت کەوا کاپتنەکە ناساغە. دەڵێ بم بە بۆ لای فەرمانی پێدەکات و هەروەها دەستی بەتونتر دەگرێت. دەڵێ هەرگیز گوێم لە دەنگی وا ناخۆش نەبووە. دەڵێ بم بە بۆ لای ئەو هاوڕێک هاتووە کەوا چێ ببینێ بێڵ یان دەستت دەشکێنم. لەو کاتەدا دەستی بەتونتر دەگوشێت کەوا هەست دەکات کەوا شوێنێکی شکابێت. دەڵێ بردم بۆ مێزی کاپنەکە وتم هاوڕێک هاتووە کە تۆ ببینێت بێڵ. کاپنەکە سەری لەسەر مێزەکە بەرز کردەوە و هەروەها زۆری خوارد بۆ چاوەکانی نەدەکرانەوە. اینجا سێرێکی کێ دەکات؟ سێرێکی جم دەکات و هەروەها زۆر نەخۆش دیار بوو. اینجا لێرەدا دەستی جم بەردەدات. دەڵێ دەستی کاپنەکەم بۆ بێنە. دەڵێ دەستی کاپنەکەم گرت. اینجا خاڵەڕەشەکەی کردە ناو دەستی کاپنەکەوە. دەڵێ ئەوەی بەجێ هێشت باو شێوازی کەوا هاتەوە بۆ ماوەیەک دوور کەوتەوە. دەڵێ کاپنەکە اینجا دەیکاتەوە. دەڵێ 10 o'clock واتە 10 کاتژمێر. He cried 6 hours کەوا چەندێک ماوە؟ 6 کاتژمێر. لێرەدا وەکو دەبینی کاپنەکە زۆر تێک دەچێت لەسەر مێزەکەی هەڵدەسێت و لێرەدا تووشی جەڵتەی مێشک دەبێتەوە دەستی بە ناخڕەیەوە دەگرێت کەوا هەناسە بەتوندی هەڵدەمژێت دەکەوێتە سەر زەوێکە و لەوێ دەمرێت. جیم لێرە ڕادەکا بۆ لای و هاوار دەکات. دەڵێ دایکە یارمەتیم بە بەڵام زۆر درەنگ بوو. کاپنەکە گیانی سپاردەبوو. لێرە جیم بۆی دەگرێت چکە تاکە هاوڕێی بوو لە ناو میوانخانەکە کەوا پێکەوە بوون. و هەروەها ئەمە دووەم مردن بوو کە بەسەر جمدا دەهات. پێشتر باوکی مرد ئێستاش کاپتنەکە. بە هیوای سوود بیرتان نەچێ سەبسکرایبی چەنەڵەکەکەن تەواوی چاپتەرەکانی تر و هەروەها گرامەری شێوازی خصوصیتان بۆدار دەگرم.